گڵۆپ هەیە، لە گڵۆپ شیرەیە، یانی کارەباش یەک بەنزین لە لێ مەکە شت وا مەکە. والعمال مسوين احتجاج زين، واحنا على ما اعلن الرسول الا البلاغ المبين. والله اليوم نطفي ورا الساعة 12. احنا راح نطفي، هو والمواطن خليه هو والمواطن خليه يرضى المواطن. ساعتين زمان ورا لا يصير. ئێمە گازەکەمان بەش 5 ڕۆژ زیاترمان ناکا، 5 دانە ڕۆژ زیاترمان ناکا. بە بەڵگەشەوە قساکەم با بێت یاش کەسە دێت بەت لای مۆلەکە لەبان مۆلەکە ڕاوەستێت، ئەگەر لە 5 ڕۆژ زیاتر بەشێکی لەسەر من براکەم. ئێمە گاز بەشیمان نەکا. ها من گاز دەکڕم بە میلی بە 120 هەزار، لەبەرێ بە قەرز دەیکڕم، پارەم نییە حاضر بیدەم، هەمی بە قەرز دەکڕم. ئیستا تەنانەت 10 ملیۆن دینار گاز قەرزارم بە بەڵگەشەوە، حەزەی بە وەسڵش بە وەسڵ هەمووی بە وەسڵ کردەکە. هەمووی حەق خۆیەتی، خەڵکش حەقی خۆیەتی، هاوڵاتیش حەقی خۆیەتی، مش هاوڵاتیم حەق خۆیەتی. بەس کاکە کارەباکە نییە، کارەبای ڕێسی نییە بە هیچ جۆرێک. وەڵا برا کارەبا خراپە، هاوڵاتیش حەق خۆیەتی، خەڵکش نیەتی، خەڵکش فەقیرە. وەڵا برا ئێستا من هەر بۆ خۆم باڕێمەوە، خەڵکش فەقیرە. والله نازانم برێم، یعنی برێم 400 ساڵیشمان کردو، یعنی لەوەی ئەقڵ نەیبڕێت. والله برام گاز ئەڵێ بەلاشەی دێن، بەس گازەکە من چەندێک بایی 5 ڕۆژ گاز مداتێ. والله بایی 5 ڕۆژ، بەخوا بایی 5 ڕۆژ مداتێ. با بێت خۆی زەلامێ بنێرێت، لزنەیە بنێرێت، ئەگەر بە 5 ڕۆژ زیاتر بەشمی کرد حەق خۆیەتی. من 5 ڕۆژ مۆدە دایکسنم قبولتانە، بە 5 ڕۆژ بان چاوم بەلاش دایک، پارەش وەرنادەم. بەخوا بێ لە بازاڕ بیکڕی بەرمیشی بە 120 هەزار یانە، لەبەرەوەی بە قەرزە پارەی حازرمان نییە. برام حەق خۆی چەندێکە ئەوە نەقابلە خۆتر. من داوای چیمان کردو براکەم؟ حەق خۆی چەندێکە، هەر مەغدور نەوین و تەواو. کابراوە دیگە ئەم مەگە بۆ خەڵک هیچ نەمە کێشەمان نییە. بەخوا برام بەس مەغدور نەبین، بەس پارەی خۆمان نەکەنە سەری. ئەرە بەخۆ. السلام عليكم.